بێگومان پێنەدانی مووچە لە هەر زروفێکا ئێمە باسی کەین ئەبێ بگەڕێتەوە بۆ کۆمەڵێکە، بۆ نمونە کێشەی ئابووریی گەورە بەسەر وڵاتەکە، یاخود کێشەی جەنگێک بەسەر وڵاتەکە، یاخود نەخۆشیەکی کوشندە لە پڕێتە ئاراوە نەکرێت لە ساڵانی پێشوا بینیمان دەمێک بە بیانووی داعش دەمێک بە بۆنەی هاتنی کۆڤید 19 وانێ کۆمەڵێک گرفتیان بۆ ئێمە دروست کرد کە لە هیچ وڵاتێکا ئەم گرفتە نیە، هەر لە ماوەی پێشوا بینیمان وڵاتی دراوسێمان هێرش کرا سەرێ لە جیاتی مووچەکە دواکەوی مووچەکەیان پێشخست بۆیان. هەر لە ئێراقا خۆمان ئێمە مامۆستامان لەگەڵا بوو لە بەشەکانی تری ئێراق هاتبوو هەرێمی کوردستان مووچەیان وەرەگرت ئێمە مووچەمان وەرناگرت کە لە کاتێکا ئەوان لە شوێنی خۆیان ڕاگوازرابوون ئێمە لە شوێنی خۆمان بووین مووچەمان وەرناگرت واتە ئەیگێڕینەوە بۆ کۆمەڵی بارودۆخ کە ئێستا هیچ بارودۆخێک لەو بارودۆخانە نیە کە من ئاماژەم پێکرد واتە نە بارودۆخێکی سیاسی هێندە قورسمان هەیە ئێمە نە لە ڕووی ئابووری هێندە بارودۆخێکی قورسمان نە لە جەنگاین نە لە نەخۆشیەکی کوشنداین بڵێین بارودۆخەکان بۆ کۆنترۆڵ ناکرێت، بگرە ململانێیەکی سیاسیە لە نێوان ناوەند و لە نێوان حکومەتی هەرێما، هاوڵاتیانیان کردۆتە قەڵغانێک لە بەینی خۆیانا، موچەخۆرانیان کردۆتە قەڵغانێ لە بەینی خۆیانا، بە ئارەزووی خۆیان هەردوولا هێرش ئەکەنە سەر ئەم موچەخۆرە، یاری بە ژیان و بژێوی و داهاتووی ئەکەن، واتا خەڵکیان تەواو هێندە بێ ئومێد کردووە کە خەڵک ئومێدێکی نەماوە بۆ ئەوەی کە جارێکە بە چ ڕێگەیەک داوای موچەکانمان بکەینە وانێ ئەوەی کە ئێمە کاتی خۆی خەباتمان کردووە ئێستا زۆر جار لە لایەن ئەم هەنێک کەسی گەندەڵکارەوانێ ناتوانمانە پێیان بڵێم بەرپرس بەڕاستی ئەمە گەندەڵکارانە ئەڵێن ئێمە خەباتمان بۆ مووچە نەکردووە خەباتمان بۆ چی کردووە ئێمە ئێمە بۆ ویستمان لە دەستی ڕژێمێک نەجاتمان بێت بۆ ئەوەمان نەکرد کە ڕژێمێکی کە بێنینە ئاراوانێ کە ئەو ڕژێمە تەنها کۆمەڵێ ئامانجی هەبوو بۆ نمونە بەرامبەر بە کورد ئەجەنگا ئێستا کوردەکە بەرامبەر کوردەکە ئەجەنگێ کوردەکە دژی کوردەکە ئەجەنگێ کوردەکە برسیمان ئەکا کوردەکە گەنجەکانمانی وێران کردوە بەڕاستی داهاتوی گەنجەکانمان کوا گەنجەکانمان هەموو سەری خۆیان هەڵگر بەداخەوانێ هەم گەنجەکانمانی هەمووی یان ئەوەی کە لە ماڵە ماوەتەوانێ یاخود دوی کاچێتە کەرتێکی تایبەت بە موچەیەکی هێندە کەمەچێ کە هەر بەشی هاتوچۆکەی ناکات واتە هۆکارێک نییە بڵێم بێ زەبدەم هۆکارێ تەنها ئەتوان بڵێم ململانێکی سیاسیە لە نێوان هەردوولادا کە ئەم بە ئارەزووی خۆی پێلی ڕاکێشاوە ئەویش لە بێخەمی خۆیەوە یاخود لە کەمتەرخەمی حکومەتی ناوەندە بێ فشارێکی هێندە زۆر کا بۆ سەر حکومەتی هەرێم بۆ ئەوی ناچاری کا کە داواکاریەکانی جێبەجێ بکات بۆ نمونە ڕادەستکردنی 50% داهاتی نەوت و خاڵە سنووریەکان و داهاتی ناوخۆیە بەڵام هەتا ئێستا ئەوەی کە من بزانم بە پێی هەواڵەکان بێ بە پێی لێدوانی هاوڕێ نزیکەکانمان بێ حکومەتی هەرێم ناچێتە ژێر باری ئەو داواکاریانەی کە حکومەتی عێراق لێی هەیە، کە بێگومانم لەوەی کە جار بە جارێش حکومەتی عێراق، حکومەتی ناوەند داواکاری زیاتر ئەکا بۆ سەر حکومەتی هەرێم بۆی فشارەکانیان زیاتر کا، بۆی ناچاریان کا بۆی داواکاریەکان جێبەجێ بکەن. هەر تاکێکی ئەم کۆمەڵگایە بدوێنی ئەزانی گرفتەکانی کۆمەڵگە لە چیا خۆی گرتۆتەوانێ و بە تایبەتی گرفتی بە تایبەتی مووچەخۆران لە ماوەی وا ئەبێتە یانزە ساڵ کە بەردەوام ئەم گرفتە دووبارە ئەبێتەوانێ. ئەوەی کە چ کاریگەریی هەیە بۆ هەر یەک لە تاکەکانی کۆمەڵگا، بێگومان من ئەگە وەکو دایکێک باسی کەم، من ئەگە وەکو دایکێک نەتوانم داواکاری مناڵەکانم جێبەجێ کەم، پێداویستی ماڵەکەم پڕ کەمەوانێ، نەتوانم بە پێی پێویست هاوکاری خەڵک بم، کەواتە ئەمە وەکو تاکێک ئەگەر باسی کەین گرفتێکی دەروونی لە لای تاکی کۆمەڵگە دروست دەکات. ئەم گرفتە دەروونیانە کاریگەری negative ی ئەبێ لەسەر هەموو تاکەکان. لە ڕووی دەروونیەوە زۆر نائارام ئەبین، هەمیشە هەست بە قەلەقییەکی، بێزارییەکەی، ئەمەش ئەبێتە هۆکارێ بۆ ئەوەی کە جۆرەها نەخۆشی دەروونی لە لای تاکەکان دروست بێت و چەندەها کێشەی خێزانی لێکەوتۆتەوانێ، کەواتە کێشەی دارای تەنها کێشەیەک نییە بڵێین ئێمە لە یەک سوچەوە سەیری ئەکەین، بگرە ئەمە وەکو لقی دارێک وایە، قەدی دارێک وایە چەندین لقی لێ ئەبێتەوانێ کە ئەو گرفتانەی کە ئاماژەم پێکرد هەروەک لەوەی کە لە ڕووی دەروونیەوە تاکەکانی کۆمەڵگە هەموویان بەم بارودۆخە تێپەڕن هەروەک نەبوونی بازاڕ هەروەکو کە ڕەنگە پێشم ناخۆش بوو ئێستا شتێک باس ئەکەم جیابوونەوەی خێزانەکان یاخود شتێکی کە کە حاڵەتێک هەیە زۆر زۆر ئێستا خەریکە ئەبێتە دیاردە حاڵەتی دزی کردن زۆر زۆر بووە بەهۆنەی بەهۆی نەبوونی خەڵکەوە بەهۆی ئەوەی کە خەڵک بۆ ئەوەی بژێوی ماڵ و مناڵەکەی دابین کا ناچار پەنا باتە بەر ئەوەی کە پەنا بەرێتە بەر بردنی شتێک لە ماڵی بەرامبەرەکە یاخود لە گەڕەکێک یاخود لە شوێنێک یاخود لە مارکێتێکا کە ئەمە ئەو گرفتانەن کە بەهۆی بێ مووچەیەوە یەتە ئاراوانێ. کەواتە بە شێوەیەکی گشتی شیرازەی کۆمەڵگا بە تەواوەتی تێکچووە. ئێمە کاتێ کە باسی خانمێک ئەکەین یاخود باسی دایکێک ئەکەین، دایک پەروەردەکاری ماڵەکەیەتی، بەڕێوبەری ماڵەکەیەتی، ئیش و ئەرکەکان زۆربەی لەسەر شانی ئافرەتە لە خێزاندا، لەسەر ئەم دایکەیە. ئەم دایکە کە کاتێک سەیرەکەین باری ژیانی دارایەکەی باش نییە، باری دەروونیەکەی ناتەواو بێ، بێگومان کاریگەری ئەبێ بۆ سەر منداڵەکانی، بۆ سەر هاوسەرەکەی، بۆ سەر بەڕێوەچوونی ماڵەکەی. کاریگەری زۆر زۆر زیاتر ئەبێ بۆ سەر هەر تاکێکی کۆمەڵگا وەکو باس کردم، بەڵام بە تایبەتی کە ئێستا بابەتەکەمان ئەگەر ژن بێ بۆ سەر ژنان. کاتێک ئێمە باسی ژنێک ئەکەین، کاتێک ئێمە ئەچینە دەرەوانێ، بێگومان ئەو ئەرکەی جگە لەو ئەرکەی کە ماڵەوە هانە، ئەرکی دەرەوەشمان بۆ خۆمان زیا کردووە، واتە بارگرانیەکی زیاتر یەتەوە سەر شانمان. کاتێک ئەڕێینە ماڵەوانێ. ئەو چەند کاتژمێرەی لە ماڵەوە نین ئەبێت تەعویزی بەینەوە بە ئیش و کار و بە پەروەردەکردنی مناڵ و بە بەڕێوەچوونی ماڵەکانمانەوە، بەڵام لە کاتێکا ئێمە سەیرکەین ئەرکی دەرەوەشمان کە بە خۆمان زیاد کردووە بەبێ بەرامبەرە ئەرکەکەمان لەم کاتەیا بەبێ مووچە، واتە تۆ کاتی ئەرکێک ئەنجامەی بۆ ئەوەی بتوانی کە بژێوییەکی باشتر لە ڕووی کۆمەڵایەتیەوە بارێکی کۆمەڵایەتی باشتر بۆ خێزانەکەت فەراهەم بکەی، پێداویستیەکانیان بۆ پڕکەیتەوە، بەس من وەکو دایکێک کە نەتوانم جێبەجێی بکەم کەواتە ئەرکەکەم نەک دوو هێندە بۆتە دە هێندە. بەرامبەر بەو نەبونەی کە هەیە واتە قورستر ئەبێتەوە لەسەر دایک وە دایک ڕاستەوخۆ پەیوەستە بە مناڵەوانێ واتە چەنێک دایکەکە لە ڕووی دەرونیەوە ماندوو بێ لە ڕووی داراییەوانێ بارێکی ئابوری باشی نەبێ دە هێندە کاریگەری ئەبێ سەر بۆ مناڵەکەی چونکە مناڵەکەی داواکاری لێ ئەبێت ناتوانێ بۆی جێبەجێ کات ڕەنگە زۆر جار ببێتە هۆی توڕەبوون بەرامبەر منداڵەکەوە لەبەرئەوەی زۆر جار بە قسەکردن ڕەنگە ئەو منداڵە تێنەگا موچە وەرنەگیراوە چ پەیوەندی هەی بە مناڵەوانێ تێناگا لەوەی کە موچە چیە. ڕەنگە مناڵێکی سێ ساڵ چوار ساڵ پێنج ساڵ تێنەگا لۆی موچە چیە ئەو داواکاری خۆی هەیە داوای پاسکیلێک لە تۆ کا تۆ ناتوانی بۆی بکڕی داوای یاریەک لە تۆ کا تۆ ناتوانی بۆی بکەی داوای چونە دەرەوە بۆ شارێکی یاری لێ کا تۆ ناتوانی بۆی بکەی داوای ڕەنگە جارێک داوای خواردنی دەرەوە لە تۆ کا تۆ ناتوانی بۆی بکەی کەواتە ئەمەش هەم لە لای مناڵەکە ئەبێتە ئەوەی کە دایکەکە یاخود بەڵێنی پێ ئەین ئەڵێین کە موچە هاو ئەوەت بۆ کەم کاتێک کە موچەیە سێ مانگ چوار مانگ جارێک یا تەنها فرای دانەوەی قەرزەکان ئەکەوین لە لای مناڵەکەش بەداخەوانێ ئەو ڕاستگۆیەمان نامێنێ، دەڵێ دایکم درۆم لەگەڵ ئەکا، دایکم بەڵێنی پێیام نەیبردە سەر، ئەمیش ئەبێتە دیاردەیەک لای مناڵەکە کە ئەویش فێرە بێ فێری درۆ کردن ئەبێ، فێری ئەوە بێ بەڵێنێک نەباتە سەر، یاخود کە دایکی شتێکی پێ ئەڵێ بڕوای پێ ناکات، کە بەڵێنێکی پێ ئەویش ئەزانێ کە بەڵێنەکەی تا سەر نییە، یاخود بۆی جێبەجێ ناکرێ، نابێ مناڵێکی گوێڕایەڵ دەرناچێ، مناڵ ناتوانی بە پێی پێویست پەروەردەی منداڵەکەت بکەی. بێگومان ئەوەی کە ئێمە ئەزانین کە داواکارەکان جێبەجێ بکرێ، داواکارەکانی مووچەخۆران زۆر بەسیتە. پێدانی مووچەیەتی سی ڕۆژ جارێک. واتە ئێمە دڵنیا بین لەوەی کە سی ڕۆژ جارێ مووچەمان ئەدرێتێ، بە ئومێدێکەوە بتوانین ئەو پارەی کە یەتە دەستمان سەرفی کەین بۆ خۆشگوزەرانی، ئێمە وەکو ئەوانەی بچین لە وڵاتان سپی کەینەوە، ئێمە لە وڵاتەکەی خۆمان بەکارێنین. کاتێک ئەو مووچەیە بە فەرمانبەرە ئەو مووچەیە لە کوێ بەکارێنم؟ لە ناو بازاڕ بەکارێنمەوە من. دووبارە ئەو پارەیە چێتەوە بازاڕ. سوڕی ژیانی ئەم پارەیە یاری ئەکاتەوە، چێتە لای بازاڕ، دواتر چێتەوە بانقەکان، دواتر ئەچێتەوە لای فەرمانبەر، واتە ئەمە بەردەوام ئەبێت. بۆ بەردەوامی ژیان بەڵام ئەوەی کە ئەو داواکارانەی ئێمە جێبەجێ نەکات هۆکاری یەکەم من ئەتوانم بیگێڕمەوە بۆ حکومەتی هەرێم بەڕاستی ئەگەر 100% کێشەکان بڵێم 90% حکومەتی هەرێم بەرپرسە چونکە زۆر کەم تەرخەمە زۆر بێباکە لەلایەکەوە ئەڵێ بێ منەتین لەوەی کە حکومەتی ناوەند مووچەتان بنێ لایکیشەوە ئەڵێ ئێمە ناتوانین مووچەتان بینێ ئەی باشە تۆ ناتوانانی مووچەمان بیتێ نە بە داهاتی ناوخۆ هەرمە لەلایەن کەسی یەکەمی حیزبەکانەوە باسکراوە ئەم دوو حیزبە گەندەڵەی کە ئێمە هەمانە بەڕاستی و کە ئەوانەی کەش بوونەتە پاشکۆیان خۆیان لێدوانی خۆیانە ئەڵێن ئەڵێن ئێمە ناتوانین بە داهاتی ناوخۆ بە نەوت بە خاڵە گومرگیەکان ئەڵێن ناتوانین مووچەتان بەینێ ئەی دەی ناتوانین مووچەمان بەیتێ 50% ڕادەست کە بە ئەوان مووچەکەمان بەنێ بۆی ئەو کاتە ئێمە بزانین ڕوو ئەکەینە کوێ بەڕاستی ئێستا ئێمە وەکو وەکو مووچەخۆر زۆر زۆر لە دڵەڕاوکێ نازانین ڕوو بکەینە کی ئایا ڕوو بکەینە حکومەتی عێراق یان حکومەتی هەرێم کە بەداخەوە حکومەتی کاربەڕێکەرمان هەیە ئێمە ئەزانین ئێوە نزیکەی دە مانگە بێ پەرلەمان بە حساب پێ هەڵبژاردن کراوە و پەرلەمان ئەندام پەرلەمانەکان دەرچوە بەڵام هەتا ئێستا یەک کۆبوونەوەشیان نەکردووە مووچەیەکی زەبەلاح هێتە گیرفانیان بەبێ ئەوەی بزانن ئەو مووچەیە بۆچی بەکارێنن لە کاتێکشا هەموو ئەزانی مزایدە ئەکەن بەسەر خەڵکەوانێ و یان لە ڕێگەی شاشە و میدیا و لە ڕێگەی کەناڵ و ئەکاونت و پەیجەکانیانەوانێ بەس هەواڵی ناخۆش بڵاوەکەنەوە بەس هەواڵێکی وا بڵاوکەنەوە کە خەڵک هێندەی تر توشی باری دەرونی تێکچێ توشی دڵەڕاوکێ بێ تەنانەت وای لێهاتوو خەڵک پەنا باتە بەر خۆکوشتن بینیمان چۆن پێشمەرگەیەک کە پارێزگاری لە خاکەکە ئەکا لە سنوری هەرێمی کوردستان ئەکا چۆن لە شوێنەکەی خۆی چۆن خۆی کردە قوربانی چۆن ماڵ و مناڵەکەی بەجێ هێڵێت چۆن مناڵەکانی بێ باوک بەجێ هێڵێت. ئەمە ئەگە فشاری دەسەڵاتی کوردی نەبێ بۆ پێشمەرگەیەک پەنا باتە بەرەی خۆی بکوژێ بۆ فەرمانبەرێ لە ماڵەکەی خۆی کوژێ بۆ دکتۆرێ لە شوێنەکی لە ناو خەستخانەیا خۆی کوژێت. کەواتە ئەمە یەکێکن لەو هۆکارانەی کە حکومەتی هەرێم بۆی دروست کردووین و داواکارەکان زۆر ئاسانە پێدانی مووچە 30 ڕۆژ جارێکە دواتر بچینەوە سەر حکومەتی ناوەند ئەو گرفتانە نامێنێت چۆن ئەوان پلە بەرزکردنەوە و سەرە مووچەیان لە کاتی خۆی ئەدرێتێ ئێمەش حەقی خۆمانە لە 2016 بە نایاسایی پلە بەرزکردنەوەی فەرمانبەران وەستاوە بۆ؟ بۆ هی سلکی عەسکەری نەوەستاوە بۆ هی فەرمانبەری مەدەنی وەستاوە؟ ئەمە ئەو ناحەقیانەیە کە حکومەتی هەرێم بەردەوام بەرامبەر بە مووچە خۆرانی خۆی ئەکا. ئێمە ئەزانین هەم هەر شۆڕشێک ئەکرێ لەسەر دەستی گەنج ئەکرێت. زۆربەی شۆڕشەکانی جیهان ئەگەر خوێندنەوەمان بۆ کردبێت و ئەگەر زانیاریمان لەسەر وەرگرتبێت سەیرکەین لەسەر دەستی گەنجان کراوە. بەتایبەتی چینی چی کراوە؟ چینی خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان واتە ئەو چینە خوێنگەرمەی کە ئامادەن گیانی خۆیان کەنە قوربانی لە پێناوی خۆشگوزەرانی میللەتەکەیانە، بەڵام ئەوەی ئێمە کە لێرە گەنجیان سەرکوت کردووە، گەنجیان تەواو وێران کردووە، خێزانەکانیان وا لێکردووە گەنجەکانیان ناتوان هەر تەنانەت یانی بە ئومێدێکەوە بژین. گەنجەکان پەنا بەنە بەر ئەوەی کە بڕۆن. ئەمە ئەمە فشاری دەسەڵاتە وای کردوە کە گەنجەکان وڵات بەجێ بێڵن، لەبەر ئەوەی مازانین شۆڕش لەسەر دەستی گەنج ئەکرێ. گەنج جۆش و خرۆشێک و تایبەتمەندیەکی تایبەتی هەیە بۆ ئەوەی بتوانین گۆڕانکاری لەسەر بکرێت. وردە وردە سەیرەکەی گەنجەکان وڵات بەجێهێڵن، ئەمانە ئامانجیانە کە وڵاتیان بۆ تەخت بێ، تەنها کوڕەکانی خۆیان و سەرمایەدار و بازرگانەکانی خۆیان بتوانن دەست بکێشن بەسەر هەموو سێکتەرەکانی کۆمەڵگا، هەرچی کەرتی تایبەتە وەرە بگرە، هەرچی خوێندنگەی ئەهلیە، هەرچی نەخۆشخانەی ئەهلیە، هەرچی کەرتێک بگرە لەم وڵاتە سەیرکە یان هی بەرپرسێکە یان هی کوڕی بەرپرسێکە یان هی کچی بەرپرسێکە یان هی خێزانی بەرپرسێکە، واتە غەیری ئەوە هینی کەسی تایبەت نییە. کەسێک نییە کەسێکی ئاسایی بتوانێت بازرگانی کا ئەگەر بێت و یان شەریک بێ لەگەڵیان یاخود بە ناوی ئەوانەوە نەبێت. واتە ئەمە وای لێکردوە کە گەنجەکانمان سەر سەرگەردان بن گەنج بڕوا. هەرچەندە من قەت لەگەڵ ئەوە نیم کە تۆ وڵاتیان بۆ بەجێ بێڵی لە بۆ لێرەش وەکو پەیامێ بە گەنجان ئەڵێم تکایە لە وڵاتی خۆت بمێنەرەوە پێکەوە دەست لە ناو دەست بتوانین گۆڕانکارێکی گەورە بکەین هەروەکو چۆن بینیومانە لە مێژووی وڵاتانی دنیادا بینیومانە هەر شۆڕشی خۆمان کە پێشتر کردویانە لە 70 و هەشتاکانا کە کەسوکارەکانی ئێمە شەهید بوون هەموو خاڵ و ئەو کەسانەی کە ئێمە شەهید بوون هەموو لە هەڕەتی گەنجیانا بوون لە 18 بۆ 25 ساڵیا بوون هەموو خەباتیان کردووە بە خوێنێکی گەرمەوە چوونەتە شاخەکان بۆ ئەوەی وڵات بپارێزن کە خۆیان کردۆتە قوربانی و دواتر ئەمەمان بینی کە ئێستا ئەم دەسەڵاتە خەریکە ئێمە ئەکاتەوە بە قوربانی بۆ بۆ بەرەو پێشچوونی مەرامە گڵاوەکانی خۆیان بەداخەوانێ. لەبەرو داواکەم ئەبێ خەڵک یەکدەنگ بێ، کۆدەنگ بێت، پێکەوە پشتیوان یەکتری بین، هەموو چین و توێژەکانی کۆمەڵگە تەنها مامۆستا نا، تەنها فەرمانبەر نا، تەنها خانەنشین نا، بگرە هەموو کۆمەڵگە پێکەوە، نوێنەری خانەنشینان، نوێنەری کاسبکاران، نوێنەری تەنانەت ڕۆژنامەوانەکان کە ئێوە کاری ڕۆژنامەوانی خۆتان ئەکەن، بەڕاستی ئێوەش ئەبێ نوێنەرتان هەبێ لەم گردبوونەوە و لەم ناڕەزایەتی و لەم ناحەقی کە بەرامبەرمان ئەکرێ، هەرچەندە ئێوە لە ڕێگەی کەناڵ و شاشەکانی خۆتانەوە توانیوتانە پەیامەکانی ئێمە بگەین کە ئەمە یەکێکە لەو خەباتانەی کە شانبەشانی ئێمە توانیوتانە بەرەو پێشەوە خەباتی ئێمەتان بردووە دەستخۆشیتان لێکەم و توانیتانە دەنگی ڕەسەنی بەتایبەتی ژنان بگاتە شوێنی خۆی توانیوتانە دەنگی ئازاد و ئازاکان بگاتە شوێنی خۆی کە بەداخەوە ئێستا ئازادی نەماوە لە وڵاتەکەمانا ئەوەی کە هەیە تەنها ئازایەتیە کۆمەڵێک کەسانێک لەسەر ئازایەتی و لەسەر خوێنی خۆیان ماونەتەوانێ خۆیان کردۆتە قوربانی لە پێناوی ئەوەی بتوانین بە ئومێدێکەوە بۆی گۆڕانکاریەک لە ناو میللەتەکەمانا بکەین تەنها داواکاریمان مووچە نەبێ، داواکاری گۆڕینی سیستەمی حوکمڕانی بێ لەم وڵاتەیا، ئەو کاتە هەرچ کەسێ فەرمانڕەوایی کرد، هەرچ کەسێک ئەگە هاوردەی وڵاتانیش بێ بیهێنن حوکمڕانی وڵاتمان بکا کە خۆی سیستەمێکی ئیداری ڕێکوپێکمان هەبوو، ئەو کاتە کاروبارەکان بە ڕێکوپێکی بەڕێوە ئەڕوات و ئەم دۆخە نالەبارە بەردەوام دووبارە نابێتەوە، هەر ساڵ بژمێرین بڵێین 30 ساڵ، 31 ساڵ، 32، 33، 34 یانی بەڕاستی گە وا بڕۆ هەلانی تا 50 ساڵیش ئێمە بۆیان ببژێرین ئەمە هەر کۆتایی نەیەت واتە سیستمێکی حوکمڕانی ئەبێ ڕێک و پێک لە پێناوی خزمەتکردنی هاوڵاتیانا بێ سیاسەت بە مانا ڕاستەقینەکەی خۆی سیاسەت بکا بەڕاستی ئێستا ئەمانە سیاسەتیان هێندە قێزەون کردووە کاتێک کە داوا لە ئێمە ئەکەن بەشداری لە لە پرسێکی سیاسیا بکەین بەڕاستی شەرم ئەکەین لەبەروی سیاسەت بە ڕووە ناشرینەکەی پیشانی خەڵک دراوە بەس ئێمە ئەمانەوێ وەکو چالاکوان ڕووە جوانەکەی سیاسەت پیشانی خەڵک بەینەوە سیاسەت واتا خزمەتکردنی هاوڵاتیان واتا خزمەتکردنی گەنجان بەرەو پێشچوونی حەز و ئارەزووی گەنجان جێبەجێکردنی داواکاریەکانیان بتوانن لە وڵاتەکەی خۆیانا خزمەتێ بە گەل و نیشتیمانەکەیان بکەن.